قوتابیانی پۆلی دوانزەی ئامادەیی جارێکی دیکە لە دژی شێواز و هەڵەکانی پرسیاری ویزاری شەقامەکانیان تەنی. وا بڕیار بوو کە لە بەردەم پەروەردەی ڕۆژاوا گردبوونەوە ساز بکەن، بەڵام بە بیانووی نەبوونی مۆڵەتی ئاسایش، هێزە ئەمنییەکان ڕێگەیان پێنەدان گردبوونەوەکە ساز بکەن. ناچار ئەوانیش ملی ڕێیان گرتەبەر و بەدەم وتنی دروشمەوە بەرەو پەروەردەی گشتی پارێزگای سلێمانی بەڕێکەوتن. دوای 55 خولەک بە پێ ڕۆشتن و وتنەوەی دروشم گەشتنە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی پارێزگای سلێمانی. قوتابیەکان هەریەکەیان بە جۆرێک هەڵە و قورسی و ئاڵۆزی پرسیارەکان دەسەلمێنن، بەڵام هەموویان ڕەخنەکانیان دەڕواتەوە سەر یەک مەبەست و هاوڕان لەوەی کە ستەمیان لێکراوە. وەزارەتی کەسێکیان هاتووە لە 25 دانە بە چاو حلەکرێ وەرە ئەمە هەموویەتی سێریکە ئەمە حلەکەیەتی تەنها دانشم حل نەکردووە، ئەمە بە دوو پەڕە و یعنی بە چوار پەڕە حلم کردووە، ئەوە لە 45 بە چاو حلەکرێ. یان ئەمە وەزارەتە هەن بە قەس واکە بۆ ئەوەی کە ئێمە بچینە ئەهلی. بەداخەوە وەکو دیارە لە عەرەبیە بەخۆم سەیری مامۆستایم کرد 70 شتێ نێ لەسە ئەمە دوو خاڵە یا بێ مستەوای مامۆستایە یاخود ناوەستەنگی پرسیارەکان ئەگەر وایە بۆی کێ بە مامۆستا بەسەر منەوە. بەڕاستی ئەوەی بە تەلەبە ئەکرێت بەڕاستی هەڵخەڵەتاندنە نازانم ئەوان خۆیان هەڵەخەڵەتێنن یان ئێمە هەڵەخەڵەتێنن ڕۆژێک ئەڵێن پرسیارەکان هیچ غەڵەتێکی زانستی تیا نییە و ئەم شەویش بەڕێوبەری پەروەردە ئەڵێ پرسیاری کوردی ئەگەر بەدەست من بێت 49 غەڵەتی تیایە ئەمە نازانم ئێمە هەڵەخەڵەتێنن یا خۆیان هەڵەخەڵەتێنن. وەڵای ئەو هەموو غەدرە کراوە هەر نازانی بڵێی چی هەمووی غەدرە یەعنی نازانم لە عەرەبیا غەدر لە کوردیا غەدر دەمی شانەکەی تۆ ئەڵێن وەڵا غەدرمان نەکردووە مەعقول نییە یەعنی پۆپولاری ڕەنگاو ڕەنگ چییە ئاخر نازانم یەعنی سەری تەلەبەیان ڕێک کردووە بە قوڕا ڕێک ئەڵێی نایانەوێت تەلەبە بڕواتە زانکۆ مەحەدەکان. پاش ماوەیەکی زۆر چاوەڕوانی، نوێنەری قوتابیەکان بۆ کۆبوونەوە لەگەڵ بەرپرسانی پەروەردە ڕۆشتنە ژوورەوە، بەڵام بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی لەوێ نەبوو، هەرچی جێگرەکەشێتی بە قوتابیەکانی ڕاگەیاند کە ئەوان هیچ دەسەڵاتێکیان نییە و چارەسەری کێشەی ئەم قوتابیانە لە هەولێرە، ئەوانیش بەدڵی شکاو و دوای بێ هیواکردنیان ڕێگەی شەستیان داخست. داخستنی ڕێگاکە گرژی و ئاڵۆزی لە نێوان قوتابیان و شۆفێراندا دروست کرد. سەرەنجام پاش زیاتر لە کاژمێرێک داخستنی، بە گوشاری هێزە ئەمنییەکان ڕێگاکە کرایەوە، چەند قوتابیەکیش بە داری کارەبایی بریندار بوون. لەو کاتەی قوتابیان لە گەرمەی خۆپیشاندان و ناڕەزایەتیا بوون، وەزارەتی پەروەردە وادەی بڵاوکردنەوەی نمرەی قوتابیانی ڕاگەیاند. کە وەڵامێکی ناڕاستەوخۆی ناڕەزایەتیەکان بوو، بەوەی کە چیتر قوتابیان چاوەڕێی قەرەبووکردنەوە و دەستکاریکردنی نمرەکان و پێداچوونەوە بە پرسیارەکاندا نەبن. لە دوای شەش کاژمێر خۆپیشاندان و ڕێپێوان و وتنەوەی دروشم و ڕێگاگرتن، قوتابیان خۆپیشاندانەکانیان هەڵپەسارد و ڕایانگەیاند، ئەگەر بێتو نمرەکانی قوتابیان ئاشکرا بکرێت و بەدواداچوون بۆ داواکاریەکانیان نەکرێت، ئەوا خۆپیشاندان و گردبوونەوەکانیان بەرفراوانتر دەکەن. ئەو قوتابیانە ماوەی 24 کاژمێریشیان وەک دوا مۆڵەت بە وەزارەتی پەروەردە دا. وەکو خۆپیشاندەرانی ناڕازی، وەکو ئەو کۆمەڵە خوێندکارە ناڕازیە، ئێمە ناین پەیاننامەیەکی دوور و درێژ بخوێنینەوە، هەر زۆر بە زەقی ئەڵێین لە ماوەی 24 کاتژمێری ترا ئەبێ ئەنجامەکان ڕابگەیەنرێ، ئەگینا دێینەوە سەر جادە و چەندێکمان کردووە ئیمڕۆ دوو ئەونەی تر ئەکەین، ئەبێ ئەو ئەنجامانە ڕانەگەیەنرێ بە هیچ شێوەیەک هەتا مافی قوتابی بە شێوەیەک جێبەجێ ئەکرێت. داواکاریەکانمان ئەوەیە یەکەم دووبارە لیژنەیەک دابنرێ بۆ پێداچوونەوەی پرسیارانی کە غەڵەتن کە تا ئێستا وەزارەت یەتە سەر شاشە بە کۆمەڵێک هینەوە بە کۆمەڵێک هەڵخەڵەتێنەریشتەوە یەتە سەر شاشە ئێمە ئەوە بە هیچ شێوەیە قبوڵ ناکەین. دووەم سزادانی ئەو لیژنەیە کە پرسیار دانێنێ و مافی خوێندکار ئەخوات. ئێمە خۆپیشاندان هەڵەپەسێرین هەتا چاوەڕێی پەروەردەین بە هەموو شێوەیەک ئەبێت ئەنجامەکان ڕابگرێت ئەگینا هەرچیمان کردووە سلێمانیمان گرتبێ بە دڵنیاییەوە ناوەستین و بەرامبەر پەروەردە ئەوەستین. نوێنەری سکرتاریەتی ڕێکخراوی قوتابیانی کوردستانیش پاڵپشتی و پشتیوانی ڕێکخراوەکەیان بۆ قوتابیان دووپات دەکاتەوە و جەخت لەوە دەکاتەوە کە دەبێت قەرەبووی قوتابیانی پۆلی دوانزە بکرێتەوە. سەرەتا ئێمە وەکو ڕێکخراوی قوتابیانی کوردستان و بەناوی ڕێکخراوەکانی تری قوتابیانیشەوە کە لێرە بەشداری خۆپیشاندانەکەمان کردووە پشتگیری تەواوی خوێندکاران پۆلی دوانزە ئەکەین بە تایبەت کە لێرە وا دیارە ئەمساڵ خوێندکارانیان هێندە تووشی بێئومێدی کردووە کە پرسیارەکانە قورس بۆ هێناونەتەوە کە هەڵەی تیا بوو. ئەمە خۆی بۆ خۆی نەقسێکی پەروەردە دەرەخا کە خۆی نمرە بۆ قوتابیان بگەڕێنێتەوە بڵێ پرسیارەکانی من هەڵەی تیا بوو. کەواتە ئەمە ئەوە دەرەخا کە بە فلتەرا نەڕۆشتووە یاخود بە فلتەرێکی وایە نەڕۆشتووە کە ئەو هەڵانە چاک بکرێتەوە جارێکی تر. ئەوە عیبەیەک و شەرمێکە بۆ وەزارەتی پەروەردە کە وەزارەتێک بەو گەورەیە ئەو هەموو هەڵەی بەسەرا تێپەڕێ. ئێستاش قوتابیان داوای گەڕانەوەی مافەکانیان ئەکەن، گەڕانەوەی نمرەکانیان ئەکەن، قەرەبووکردنەوە ئەکەن، ئێمەش وەکو ڕێکخراوەکان پشتگیریان ئەکەین. هاوکات لەگەڵ سلێمانی لە پارێزگاکانی هەڵەبجە و هەولێر و دهۆک، هەروەها ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و قەزاکانی چەمچەماڵ و سەیسادق خۆپیشاندانی قوتابیان بەڕێوەچوو، بەڵام وەزارەتی پەروەردە و بەرپرسانی هیچ وەڵامێکی قوتابیانیان نەدایەوە. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.